سڵاوتان لێبێت. بابەتی ئەم جارەی ساڕێژ بابەتێکی تا ڕادەیەکی زۆر گرنگە، ئەویش پەیوەندی هەیە بەو خۆراکانەی کە ئێمە ڕۆژانە بەکاریان ئەهێنین، بزانین کام خۆراکەیان زیاتر تەندروستە و کامەیان باشتر وایە بە ڕێژەی دیاریکراو بیخۆین. و هەروەها باس لەو حاڵەتانە دەکەین یان باس لەو خواردنانە دەکەین کە ئێستا هاوڵاتیان دەیانەوێ ڕۆژانە بیخۆن، بە تایبەتی لەگەڵ سەوزبوونی دەشت و دەر و هاتنی وەرزی بەهار کە هەمومان ڕوو لە گەشتەکان دەکەین، لەوێ کۆمەڵێک خواردن لەگەڵ خۆمان دەبین و کۆمەڵێک خواردنی گیایی و ئەو جۆرە سەوزانەش کە ئەگەری ئەوەی هەیە لە کاتی گەشتەکەماندا بێنە سەر ڕێگامان و بەشێکیان لێ بکەین و بیخۆین، بۆی بزانین تا چ ڕادەیەک ئەم خواردنانە تەندروستن و ئایا ئەو خواردنانەی کە لەگەڵ خۆمانیان دەبین چۆن ئامادەی بکەین و ماوەی گەشتەکەمان بە شێوەیەکی تەندروستی بەسەر ببین. بۆیە چەند پرسیارێکمان ئامادە کردووە، ڕووبەڕووی دکتۆر درێر گەڵاڵی دەکەینەوە کە ئەویش مامۆستای کۆلێژی پزیشکی زانکۆی هەولێری پزیشکیە و شارەزایە لە بواری کارەندامزانی و فزیۆلۆجی لەش. دکتۆر گیان بەخێربێی سەر سەر و سەرچاو. سەرەتا ڕای کۆمەڵێک هاوڵاتیمەوە گرتووە دەربارەی ئەو خۆراکانی کە ڕۆژانە بەکاری دێنن و ئەو خۆراکانی کە لە گەشتەکانیانە بەکاری دێنن. با بزانین ئەوان ڕایان چییە و پاشان ئێمە وتوێژی خۆمان لەگەڵ دکتۆر دلێر دەست پێ لە بەهارە زیاتر جیاییەکان بەکاردێنین ڕاستی چونکە وابزانم لان لە سروشتەکەشی باشترە بەهاران جیاییەکە زۆربەی توبیەکانیش ئێستا لێ چاندە توشتی جیایی زۆر زۆر ئیستیفادەی هەیە ینی دۆم بەڵانە ئێستا دەخورێ کەنگرە تۆرکێ ئەو شتانە زۆر بەکاردێ. قەدیمانی هەر ئەویان بەکاربنا بۆیە لە ئێستا زۆر زۆر سحی تریش بوون لە ئێستا. ئێستا هەر وەکو خەرک بە گۆشتی کردوە بڕوا بکە گۆشتی ئێستا هەمووی نەخۆشیە یعنی جیا یەکان زۆر زۆر ئیستفادە زیاترە زۆر زۆریش چاترە گۆشت زەرەری ینی بە زیادەوە بخۆی زەرەری زۆرە بەس بتوانانی ینی لە هەفتەیەک جارێک بەکاربینی باشە بەس جیایەکان نا ئێستا مە خۆمان کە دەچینە سەفرە زیاتر لە جیایەکان لەگە خۆمان دەکەین بە خۆمان لەوێ ینی دەیبینەوە دەیخۆین هەر لەوێش دەیخۆین زۆر جار شتی جیایەکان دووەم بەران لەوێ لە تکە دەدەین وەکو گۆشت بەخوا چەند جار خۆم وام کردووە جیایەکە زۆر زۆر ئیستفادە ئێستا من دایکم ساڵانە کەنگر لێ دەنێ کاردی بە گەرم لێ دەنێ بیستومە یانێ لە دەوی خۆی دەرێ زۆر زۆر ئیستفادەی هەیە قەدیمان دەرێن یانی زۆر نەخۆشی هەیە دەیبا ئێستا توبیەکان ئەگەر لێکۆلینەوە بکەوانی کە ژایی بەکاردێنن زۆر زۆر لە سەیدەلیەکان باشترە مەرحەمی جایی دەگیرێتەوە زۆر زۆر لە مەرحەمی دەرەوە باشترە بە قەناعەتی من چونکە بەکارم هێناوە خۆشم. هەموو خواردنەکان خۆشە بەس زیاتر خواردنە کوردەواریەکان خۆشترە ئەو وەرزە ئیوەیە وەکو کەنگر و تۆرکە و کاردی ئەو شتانە ئێستا وەرزەکەی زۆرە خەڵک زیاتر ئەوانە دەخوا لە بەهارە. وەڵایی زیاد تۆرکە و کنگرە بەمە بۆمە هەرەوە خۆش لەگە خلاگە دومۆڵانیش پارە بێکردەگە نەش بێ هیچ زستانان پەتاتە و چژێنی پیاز دێنەی بینەوە زستانانە خورێ پەتاتە. پەتاتە هەتا هاوینان هەر خۆشە پەتاتە باشە. حەزم لە هەموو خواردنێکی کوردەواریە چونکە لەبەر ئەوەی گەشەی مۆخی پێوەرەگری گەنمەکوتاو ساوەر قەرەخەرمان ئەمانە نانی کوردەواریە هەتا کنگر ئەکەمە بۆ کنگر ماسی یەک یەک هەڵمەگرن بۆ لە ناو مجەمیدە بۆ زستان. دکتۆر گیان هاوڵاتیان ڕای جیاوازیان هەیە لەسەر خۆراکەکان، بەشێکیان مەدحی خواردنە بەهاری و سەوزەواتەکان ئەەکەن، بەشێکی تریشیان کە باز لەوە دەکا سەیران بەبێ گۆش نابێ. بەڵام ئێمە بە پێشەوەی سەرنج لە سەقسەکانی ئەوان بین بەگشتی باسی خۆراک بکەین، خۆراک چییە و چەند جۆری هەیە؟ بەڵێ سەرەتا سپاستان دەکەم بۆ هەڵبژاردنی ئەو بابەتە لە کاتێکی زۆر گونجاو دەکە کاتەکەی وەرزی بەهارە و پێگەیشتنی هەندێک جوجیایەکە زۆر پێویستە لە بۆ خواردن. ئەگەر پێناسی خواردن بکەین بە شێوەیەکی سادە دەتوانین بڵێن خواردن ئەو سەرچاوەیە کە هەموو توخمە سەرەکیەکانی تێدایە بۆ گەشەی مرۆڤ بۆ بەردەوامبوونی ژیان. توخمە سەرەکیەکانیش بریتین لە چەوری، پرۆتین، کاربۆهیدرات. ئەو سێ توخمە پێیان دەگوترێت سێ توخمی سەرەکی بەردەوامبوونی ژیان و زیندە چالاکییەکانی ناو جەستەی مرۆڤ. یانی هەموو خانەکانمان پێویستیان بە یەکێک لەو سەرچاوانە هەیە کە وەکو تۆ ئاماژەت پێکرد، چەوری و پرۆتینەکان و. کاربۆهێدرات ئەو بە شێوەیەکی هەرسێ تخم هەیە چونکە پێیان دەگوترێ سێ تخمی سەرەکی خۆراک. هەر خانەیەکیش بۆ ئەوی بەردەوام بە بە ژیان پێویستە ئەمانەی دەستکەوێ وە هەریەکە ئەچێتە پێکهاتی شتێکەوە. بێگومان. کەواتە ئەگەر بینە سەر سەرچاوەکانی خۆراکی مرۆڤ سەرچاوەکان لە کوێن؟ هەر وەکو لە وێنەکەدا دیارە ڕۆکی و ئاژەڵیەکان یان گیانداریەکانن؟ بەڵێ سەرچاوەی خۆراکمان جۆراو جۆرە بۆ نمونە سەرچاوەی گیانداریمان هەیە یان ئاژەڵی سەرچاوەی ڕووەکیمان هەیە هەروە سەرچاوەی تریشمان هەیە کە پێ دەگوترێت کەڕووی ئەویش جیهانێکی ترە لە جیهانی زیندەوەران ئەو سێ سەرچاوەیە هەر یەکە بە بڕی جیا بە جۆری جیا ئەو سێ توخمە سەرەکی کە باسمان کرد هەموویان تیاندا بەس من ئەگەر لەسەر ئەوە تێبینیەک بدەم بەڵێ هەمووی ئەو سەرچاوانە ناگەڕێنەوە سەر ڕۆک لە ڕووی بێگومان بێگومان کە ئاژەڵیش کە خواردن یان خۆراک دەخواتن هەر لە ڕوەکەکە وەری دەگرێت بەڵام کە دەچێتە ناو لەشی گیانەوەرەکە بێگومان هەندێک گۆڕانکاری بەسەردا دێتن و کە کاتێک مرۆڤیش ئەو گۆشتە یان ئەو بەروبوومە ئاژەلیە بەکاردێن بەروبوومی ئاژەلی خۆ هەر گۆشتیش نییە شیرەمەنیەکانیش بەروبوومی ئاژەلینە کاتێک کە دەیخواتن گۆڕانکاریەکی بەسەردا هاتیە وەک لەوەی کە لە ڕوەکەکە لە بنچینەدا هەبووە. کەواتە ئەگەر بینە سەر ئەو سەرچاوانەی کە کەڕوەکان وەکو بەڕێزت ئاماژەت پێکرد و سەرچاوە ڕوەکیەکان و سەرچاوە گیانداریەکان لە ڕووی پێکهاتە و بایەخیانەوە جیاوازیەکانیان چی؟ بەڵێ هەروەکو باسمان کرد هەر سێ سەرچاوە بڕ و جۆری پێویست لەو سێ توخمە سەرەکییان تێدایە بەڵام بۆ نمونە گەر باسی پرۆتین بکەین پرۆتینی ئاژەڵی فەرقی هەیە لەگەر پرۆتینی گیانەوەری ڕوەکی با بڵێ هەروها لەگەڵ کەڕوەکانیش یاخود چەوری جۆری چەوریەکەیان فەرقی هەیە بۆ نمونە چەوری لە چەوری ئاژەڵی پێی دەگوترێت چەوری تێر پێ دەگوترێت چەوری تێر saturated fat پێ دەگوترێت چەوری ڕوەکی پێ دەگوترێت unsaturated یان چەوری ناتێر واتە ئەویان ئاسانتر حاضر دەکرێتن لە بۆ خواردن بەڵام ڕێژەی ئۆکسان ڕێژەی ئۆکسانی ئەو چەوریە کە لە ڕووەک وەردەگیرێ یان دروست دەکرێتن خێراترە واتە زووتر تێک دەچیتن بە بەراورد لەگەڵ مەبەستت لەوەیە کاتێک کە چەوریەکەی ئەگەر سەرچاوە ڕووەکیەکە بێت کە دەچێتە ناو لەشمانەوە لەش ئاسانتر دەتوانێت مامەڵی لەگەڵ بکە وەک لە چەوریە تێرەکەی کە لە سەرچاوە گیانداریەکەوە خۆی ئاسانترە بەڵام سوودی ئاژەڵیەکە زیاترە لەبەرچی چونکە لە کاتی حازرکردن ئامادەکردنیدا چەوری ئاژەڵی بێگومان دەتوانین برێن بە هیچ شێوازێکی سناعیدا ناڕوا یان پیشەسازیدا ناڕواتن بەڵام ئەوەی کە لە ڕوەک دەردەهێنرێت بە چەند قۆناغێکی ئامادەسازیدا دەڕوا لە کارگەکاندا ئەو قۆناغانە وا دەکەن مەوادی کیمیایی تری کە ئەمەش لە دیاردەی زەیت و ڕۆنی بێگومان دەتوانین بڵێن ئەمە وەڵامێکە کە دەڵێن زەیتەکان هەر بە چاو دەبینین ئەوانەی کە لەگەر بەراورد لە نێوان ڕۆنی ئاژەڵی و ڕۆنی ڕوەکی بکەین ئەگەر لە ژوورێک دابنین کە پلەی گەرمیەکەی جێگیر بی بۆ نمونە 25 پلەی سەدی بی هەر بە چاو دەتوانین جیای بکەینەوە ئەوەی کە شێوەکەی ناگۆڕێ ئەوە چەوری ئاژەلەکەیە بەڵام زەیتەکە ئەوەی کە ڕوەکیەکەیە بە پێی پلەی گەرما شل دەبێتن و تون دەبێتن واتە بە پێی گۆڕانکاری کەش و هەواش گۆڕانکاری بەسەدا دێتن. ئەمە لە ڕووی چەوریەکەیەوە ئەی لە ڕووی پرۆتینەکانەوە؟ لە ڕووی پرۆتینەکانیشەوە بە هەمان شێوە ئەو پرۆتینانەی کە لە ئاژەڵی وەری دەگرین ئەو پرۆتینانە وا دەکەن کە ڕێژەی چەوری لەش کەم بکەنەوە. پرۆتینەکان وا دەکەن ڕێژەی چەوری لەش کەم بکەنەوە بە تایبەتی کۆلیسترۆل کە لە جۆری LDL. ئەمە لەوەی کە لە گیانداریەکانە هەیە. بەڵێ ئەوەی تریش کە HDL بەرز دەکاتەوە بە پێچەوانەوە. بە هەمان شێوە چەورییە ئاژەڵیەکانیش ئەو مێکانیزمە ئەنجام دەدەن بەڵام وەکو ئەوە ڕۆکیەکان مەبەستت ڕۆکیەکان بەڵێ وەکو ئەوە نیە کە ئاژەڵەکە ئەنجامی دەداتن. زۆر باشە کەواتە ئەگەر کەسێک بڵین کە ئێستا بۆتە دیاردەیەک لە زۆربەی وڵاتان و تەنانەت لە هەرێمی کوردستانیش ئەم حاڵەتە هەیە کە دەبنە vegetarian یان ئەو کەسانی کە بەس تەنها سەرچاوە ڕوەکیەکان بەکارێنن سەرچاوە گیانداری و ئاژەڵیەکان بەکارنێنن ئەم کەسە کە تەنها لایەکی وەردەگرێ وەکو خۆشت ئاماژت پێکرد هەندێک پێکهاتەی ئاژەڵی هەیە تەنانەت چوریەکەشی پرۆتینەکەشی لە ڕووی سوودە فەسلە جێکانەوە لەوانەیە زیاتر بێت لە ڕوەکیەکان بێگومان بەڵام ئەو کەسە دەتوانێت ئیکتیفا بکە بەمانی کە لە ڕوەکەکە هەیە خۆی بڵێ وەک باسمان کرد بەرهەمی ئاژەڵی و بەرهەمی ڕوەکی یانیش کەڕووەکان هەر سێکیان هەر سێ توخمە سەرەکیەکەیان تێدایە. بەڵام بۆ ژیان کێشیان نییە. بێگومان کێشەیان نییە بەڵام وەکو باسمان کرد بڕەکەیان جیاوازە و جۆرەکەشیان جیاوازە ئەوانەی کە لەگەر سەرچاوە ئاژەڵەکان یان سەرچاوە ڕوەکیەکان بابلێکە vegetarian باست کرد. ئەوانە بەس بەروبوومی ڕوەکی دەخۆن بێگومان هیچ کێشەیەکیان نییە بەڵام تەنها ئەوە دەبی کە با بڵێین چالاکی زیاتر ئەنجام دەدەن بە بەراورد بە کەسانی تر یاخود خۆیان وا لێ ڕاهینایە تەنها ئەو بەروبوومە ڕوەکیانە بخۆن و جەستەشان زۆر ئاساییە جەستە لێ ڕادێ لەگەر هەر جۆرە سەرچاوە خۆراکیەکان خواردنەک. کەواتە ئەوەی کە لە ئاژەڵیەکانە هەیە سەرەڕای ئەوەی سوودە سوودەکانی زۆرە بەڵام لە هەمان کاتە کێشەیەکی ئەوە هەیە کە ئەبێ مەسەن لە ڕووی جۆر و بڕەوە ئاگادار بن چونکە لەوانەیە ئەو پرۆتین و ئەو چەوری کە لە ئاژەڵیەکەدا هەیە ئەگەر هات و ڕێژەیەکی زیاد لە حەد بەکاری بێنێ لێرە کێشە تەندروستیەکان دروست بێگومان هەموو شتێک تا چەند سوودی هەبێتن زیاد بەکارهێنان یان زێدەڕەوی کردن تێیدا سوودمەند نابێتن زەرەر زیانمەند دەبێتن زیان بەخش دەبێتن لەو حالەتە. زۆر باشە کەواتە زۆربەی زۆری ئەو سەرچاوە ڕووەکیانە کە بڵین لە کاتێکی وەکو ئێستای بەهاردا سەوزەوات و زۆربەی ئەو خواردنە کوردەواریانی کە لەو سەوزانە دروست دەکرێت کاتێتی بۆیە هاوکارمان ئاراس پاکێجێکی بۆ ئامادەکردوین لەسەر ئەو خواردنە کوردەواریان یان بڵین ئەو سەوزانەی کە ئێستا لە بازاڕەکاندا هەیە با پێکەوە بینەری بین بزانین تا چەند هاوڵاتیان ڕویان لەم جۆرە خواردنانەش کرد. لەگەڵ نزیکبوونەوەی وەرزی بەهار، گیا بەهارییەکانیش دەکەونە بازاڕ و بەکارهێنانی ئەو گیا جۆراوجۆرانە جێگە بە خواردنەکانی تری سەر سفرەی زۆربەی خێزانەکان لەق دەکەن. خواردنی گیا بەهارییەکان پێشینەیەکی لە مێژینەی هەیە و بەشێک لە هاوڵاتیان وەرزی بەهار بە وەرزی پاکبوونەوە و ساخبوونەوەی جەستە بەهۆی خواردنی گیا بەهارییەکان وەسف دەکەن. هەریەک لەو گیا بەهاریانەش چەندین شێوازی ئامادەکردنی خۆی هەیە. وەڵای جا کنگرەوە بڵێین سوور دەکرێتەوەی بە سوورکردنەوەی کنگر کەباب بڵێین دەیخوا هەیە بڵێن بە سوورکردنەوەی هەر زەرکردن ئەوە جیاوازی هەیە بڵێن شێواز لێنانەکە هەیە بە شلە دەیخوا کاردوش بە دوو جۆر بڵێن ئەوە هەم بە گەنمەکوتاو لێ دێنن هەم بە ڕەشکایی بڵێن ڕەش بەڵێ لەگەڵ برنجی دەخورێ جیا برژیوەشە بڵێینەوە سوور دەکرێتەوە زەر دەکرێتەوە لەگەڵ هێلکەی لە ڕۆن و پیاز دەڵێن سووری دەکەنەوە. گیا بەهارییەکان بەشێکیان بە کاڵی و بەشێکی تریان چێشتی جۆراوجۆریان لێ دروست دەکرێ. ئەو خواردنانە جگە لەوەی تام و چێژێکی تایبەتیان هەیە، هاوکات بۆ تەندروستیش بایەخی خۆیان هەیە و لە ئێستا و ڕابردووش بەشێکیان وەک دەرمان سوودیان لێ وەرگیراوە. سوودەکەیان کارگی خونێ دەرەجەیە کارگە بۆ دەرمان خەڵک بەکاری دێنێ ئێستا پارەکی نەی دکتۆرێک هەبوو مەعمینمان بوو دەیبرد بۆ هەولێرێ بۆ فەحسی بارێزا دەرمانێک زۆر دەرمانە دەرمانێک بۆ کلیەی لە خورێنی بخۆی بەیانیان باشترین شتە هەوا دەشخورێ بڵێن لەسەر وەکو سەوزەی لەسەر سفرەی عایلە دەیخوا زۆر دەفرۆشێ ترشۆکە هەروا ترشۆکە شتێکی زۆر خۆش و بەسوودە. جا ئەنواع گیامان هەیە بڵێم ڕەواجی باشی لەسەرە خەڵک دەیکڕی خەڵک دێ لە شاران ڕادێ لە سلێمانی ڕادێ لە هەولێر ڕادێ لە ڕانی ڕادێ لەو شاران ڕادێن دێنێرە دادەبەزن شتی دەکڕن لە خوای بەزیاد بێ بازارمان باشە عەیبی نییە. کەنگر چاککردنی دەوێ و شوشتنەوەکی جوانی دەوێ و دوایش زەردی دەکەی. ناسینەوەی جۆری باش و خراپی سوودبەخشی گیا بەهارییەکان بۆ ئەو کەسانەی حەزیان لەو جۆرە خواردنانەیە و بەکاریان دەهێنێن کارێکی ئەستەم نییە، بەشێکیان چەندین جۆریان هەیە و نرخی هەر یەکێکیشیان لە بازاڕ بە جۆرێکە. کارگی کوێستانی ئەنواع جۆری کارگی هەیە، کارگی هەیە کارگی خونی پێ دەڵێن، کارگێکی پتەو و جوانە، ئەوە سعری گرانە و کارگێکی زۆر خۆشفرۆشە چاک دەفرۆشێ. نەوعێکیمان هەیە کارگی دارەی پێ دەڵێن، کارگی کەوتێ پێ دەڵێن، کارگی ژای پێ دەڵێن، ئەو نەوعە کارگەمان هەیە، هەمووی نەوعێکمان هەیە. ئێستا نەوعێکمان لەکە کارگی مەسلەعەیە، بەس ئەو کارگە خۆش نییە، کیلۆ بە 3000 دینارە، بەس کارگی کوێستانی خۆمان گرانە. خواستی خەڵک لەسەر گیا بەهارییەکان وای کردووە بەشێک لە هاوڵاتیان بۆ وەرزەکانی دیکە لە شێوەی وشک کردنەوە یان هەڵگرتن لە بەفرگردا ئەو گیانە بۆ وەرزەکانی دیکەش هەڵبگرن. ئەوەش بۆتە سەرچاوەی داهات و بژێوی بۆ ئەو کەسانەی لە کەژ و کێوەکان ئەو گیا بەهاریانە دەهێنن و. لە بازاڕەکان ساغی دەکەنەوە. بینیمان کە هاوڵاتیان بەشێکی زۆریان حەزیان لەم گیا و سەوزەواتەیە کە لەم وەرزەیە دروست دەبێت بە هەمان کاتیش بێتە سەرچاوەیەکی داهات بۆ ئەو کەسانی کە ئەم جۆرە کاسپیە دەکەن ینی هەم وەرزەکە نوێبوونەوەی و سەوزەی وەکو کەنگر و تۆرکە و کاردی ئەوانەیەتە بازار و هەمیشە توانن سوودێکی مادی وەربگرن. ئەمە بینە سەر ئەو جیابەهاریانی کە ئێستا لەم شاشەیە دیارە دکتۆریان لە ڕووی تەندروستیەوە ینی ئایا پشت ڕاست کراوەتەوە کە فعلا ئێمە بەو جیانە لە وەرزی بەهارە دەتوانین ژەهری ناو لەشی خۆمان بێنینە دەرەوە؟ بەڵێ بێگومان ئەو سێ جۆرێک کە لەسەر شاشەکە دەرچووە سێ جۆری زۆر زۆر گرنگن لە جیا یان ڕۆکەکانی وەرزی بەهار یان جیا خۆراکیەکانیان پێ دەگوترێت بۆ نموونە گەر کنگر باسکەین کنگر کە ناوە زانستیەکەی پێ دەگوترێت Gundelia tournefortii پێ دەگوترێت ناوە زانستیەکەیتی زۆر دەوڵەمەندە بە گشت توخمە یاخود بابرین خوێ کانزاییەکان بۆ نمونە سۆدیۆمە پۆتاسیۆمە مەگنیسیۆمە بەو توخمانە زۆر دەوڵەمەندە هەروەها ڕێژەیەکیشی لە پرۆتین و لە چەوریشی تێدایە واتە توانین بڵێین سەرچاوەیەکی خواردنی زۆر گرنگە. یانی توانین بڵێین وەجبەیەکی باشە خواردنێکی باشە. بێگومان بەڵام شێوازی سازکردنەکەی یان ئامادەکردنەکەی زۆر گرنگە. ئەگەر باسی ئەو سێ جۆرە بکەین هەر سێ جۆریان کە بێگومان لە زەوی شین دەبیتن ڕێژەیەکی زۆر لە کاتی هەڵکێشانی ڕێژەیەکی زۆر لە خۆر یاخود بەردیشی جاری وایە لەگە دێتن بۆیە لە کاتی چاکردنی پێویستە خۆمان لەو بەردانە تەواو بە دوور بگرین هەروەها جوان پاک بکرێتەوە. جوان پاک بکرێتەوە چونکە ئەگەر چی زیان سوودی هەیە لە هەمان کاتدا ئەگەر بۆ شێوەیە ساز نەکرێتن بە شێوەیەکی زۆر پاک لەو کاتەدا زیانی دەبێتن لە بۆ جەستەی مرۆڤ. زۆر باشە سەبارەت بە ئەگەر بین لەسەر کەنگر قسە بکەین کەنگر لە وڵاتی ئێمە بە چەند شێوازێک دەکرێت بەڵێ. بێجگە لەوەی کە بەشێک هەیە بە کوڵاوی دایدەنێ بەشێکی تر لە ناو ڕۆن سووریەکاتەوە بەشێکی تر هێلکە و ڕۆن و ئەوانەشی پێ کەنگر بە هێلکە و ئەوانە کامیان زیاتر بێگومان ینی نزیکترە لە سروشتێکی خۆی بۆی دەستکاری نەکەین. بەڵێ بێگومان شێوازە سروشتەکەی ئەوەیە بەبێ ڕوون بەبێ هیچ شتێک بخورێتن بۆ نمونە دەکرێت بیکڵان بکرێتە بیکرێن یاخود بیکێ زەڵاتە وەکو زەڵاتە وەکو سەرچاوەیەکی خۆراکی زۆر گرنگە دەتوانی وەکو زەڵاتە بەکارانی دەتوانی بەس بیشۆیتەوە بە جوانی وردی کەیت و لەگە زەڵات لەگە زەڵاتە تێکەری کەی و دەخورێتن زۆر زۆر ئاساییە. تۆرکەش هەر بە هەمان تۆرکەش بە هەمان شێوە بەڵام ئەوەی خاڵی گرنگ لێرە ئەوەیە کاردیەکەیە بەداخەوە چی تایبەتمەندێکی هەیە؟ کاردی تایبەتمەندێکی هەیە زۆر زۆر جیاوازە لەگەر تەواوی ڕۆکەکانی ئەو وەرزە. بەداخەوە لەوانەیە زۆربەی هاوڵاتیانیش ئاگاداری ئەو خاڵە نەبن. کاردی لە ڕووی زانستیەوە پێی دەگوترێت هەمووی It is all toxic یعنی هەر هەمووی ژەهرە. کاتێک بەڵێ کاتێک کە بە خاوی بە شوێنێک شوێنێکی بریندار بکە کاردیەکە بەر جەستەت بکەوێت ئەو شوێنە تووشی ئازار دەبیتن بۆ نمونە ئەگەر بە خاوی بخورێتن تووشی هەڵاوساوەکی ئەو ئەندامەکانە بۆ نمونە لچی لێو زمان ئەگەری ئەوەیە مەترسی بخاتە سەر ژیانی. بێگومان مردنی بە کۆتاییەکەی بە مردن دێتن ئەگەر زوو چارەسەری نەکات بۆیە چونکە ئەوەش بەهۆی مادەیەکە کە تێیدایە ئۆکزالاتە ساپۆنینە ئەو مادەیە کە تێیدایە مەترسیەکی زۆر زۆری هەیە لەسەر جەستە بەڵام خۆشبەختانە ئەو مادەیە بە وشککردنەوە و بە کوڵان ئەو کاریگەریەی نامینێ لەسەر جەستە و لە هەمان کاتدا سوودێکی زانستی زۆریشی هەیە لە بۆ جەستەی مرۆڤ لە بۆ پاکردنەوەی لەش لە ماددە ژەهراویەکان. کەواتە بە ژەهرە یان بە ژەهر نییە ئەگەر وەڵام بەیتەوە کاردی بە خاوی؟ کاردی بە خاوی دەتوانین برێن زۆر مەترسیدارە ئەگەر بخورێتن یاخود بەر شوێنێک بکەوێتن بۆ نمونە ئەگەر باسمان کرد بەر شوێنێک بکەوێتن ئەو شوێنە ئازاری پەیدا دەکاتن لە توێژینەوەکان بە بەرچاوم کەوتە کەسی وا هەبووە کاردی بە خاوی خواردیە دەم و لچ و لێ و گەرووی هەمووی ئەستور بووە تەنانەت نەیتوانیوە قسە بکاتن تووشی تەنگە نەفەسی بووە. کە ئەمەش وا دەکات لەوانەیە بمرێ پێی. بێگومان کۆتایەکەی بە مردن دێتن. زۆر باشە ئەمانە بە بەردەوامی هەیە لە بەهاردا و زۆر جاریش لە ماڵەوە دەخۆین بەڵام ئێمە کۆمەڵی خواردنمان هەیە کە لەم چەند ڕۆژەدا کە هاوڵاتیانی تر ڕوو لە سەیرانگاکان دەکەن بۆ ماوەی چەند مانگێک هەموو پشووەکانیان لە سەیران و گەشت بەسەر دەبن جۆرەها خواردن لەگەڵ خۆیان دەبن. کە لێرە ئەگەر باش بوو پێش بەرنامەکە نانم خوارد بۆ ژینا نەمەتوانی تەماشای ئەو خواردنانە بکەم دۆڵمە و بریانی و گۆشت و ئەمان ئەگەر هەر یەکیان لەسەری قسە بکەین چونکە ئێمە کاتێک کە دەچینە گەشت کاتی خۆمان زیاتر بە خواردنەکەەوە بەسەر دەبین بزانین لەسەر خواردنەکان چیمان پێ خواردنەکان هەمویان سروشتینە تەنها ئەوەی کە سەلامت نەبی لە ڕووی تەندروستیەوە خواردنەوە گازیەکان زۆر باشە خواردنەوە گازیەکان لەبەرەوەی ڕێژەیەکی زۆر لە ترش و لە شەکریان تێدایە کاریگەری نەرێنیان دەبی لەسەر هەرسکردنی خواردنەکانی ئەو یان ئەو خواردنانەی کە دەیخۆین. ئەی باشتر وایە نەیبین. باشتر وایە نەبێت لە لیستەکە دەری بێنین. بەڵێ لە جیاتی ئەوە چی ببین؟ ئاو ماستاو دۆ ئەوانە خواردنی زۆر زۆر دەوڵەمەندن بە سەرچاوە خۆراکیەکانیان بەو توخمە خۆراکیانەی کە لە سەرەتای بەرنامەکە باسمان کرد وەکو چەوری، پرۆتین، کاربۆهیدرات هەر هەمویانی تێدایە. زۆر باش. خواردنەکانی تر بێگومان هەر هەمووی خواردنی تەندروستن بەڵام ئەگەر بێت و بە تەندروستی ئامادە بکرێتن بۆ نمونە دۆرمەکە حاضر دەکرێت ئەگەر ڕێژەیەکی زۆر لە چەوری تێ بکرێت ئەوە زیان بەخش دەبێت بە هەمان شێوە یانی ئەو دۆڵمەیە باشتر وایە ڕێژەی چەوریەکەی کەم بێ یان ڕۆنی زۆر تێنەکەن زیاتر بە گیایەکە و برنجەکە و ئەو شتانە بەخۆی بە ئاسانی بێگومان چونکە ئەو ڕۆکانێک کە لە ناوی بەکاردێتن ڕێژەیەک چەوریان تێدایە بەخۆیان ڕوەکەکان ڕێژەیەک لە چەوریان تێدایە بەڵام هەیە ناتوانانی بەو ڕێژە چەوریە ئیکتفا ناکاتن کەمەک چەوری دەتوانن تێ بکەن بەڵام ینی خۆی لە خۆیدا مەوادەکانی کە تێی دەکرێت ئەو هەموو جیایە ئەو شێوازە کە ئەمە لە کۆتاییدا بڵین خۆراکێکی تەندروستی لە دروست نابێت دۆڵمە ئەو هەموو شتە تێکەڵ دەکرێت پێکەوە. خۆی هەمووی تەندروستە وەکو باسمان کرد هەر هەمووشی ڕێژەیەک لە چەوری و پرۆتین و کاربۆهیدرات و هەمووی تێدایە بەڵام هەیە حەز دەکات خواردنەکەی چەورتر بێتن بەڵام خواردن تا چەورتر بێتن زیانی تەندروستی دەبیتن لەسەر جەستە. زۆر باش ئەی بە نیسبەت بریانی؟ بە نسبەت بریانیش بە هەمان شێوە هەم ڕۆچیە هەم گیانەوەریە گۆشتی تێدایە برنجەکە یانیش ئەو هەیە جێزەر تێدەکاتن و پاقلە تێدەکاتن و کشمیش تێدەکە ئەوانەکە تێکەڵاویەکە لە سەرچاوی گیانداری و سەرچاوی ڕوەچی ئەویش بە هەمان شێوە هەر وەکو دۆڵمەکەی باسم کرد ئەویش ئەگەر لە ڕێژەی پێویست چەوری زیاتر نەکرێتن زۆر زۆر بەسوودە. ئەی هەندێک جار نەک بڵین زۆربەی جارەکان لە بریانە کۆمەڵێک بەهارات و داو دەرمان و ئانە بەکار بڵێ ئەو ڕەنگانی مەترسێکی تەندروستیان هەیە ئەو ڕەنگانی کە بەکاردێن لە بریانە ڕەنجی سروشتینە یعنی خۆی لە ئەسڵدا ڕوەکە ڕەنگەکانیش ڕەنجی ڕوەچینە ڕەنجی دەستکردنینە بێگومان ڕەنجی دەستکرد زیانی لەسەر جەستە دەبێتن بە تایبەتی گورچیلەکان گورچیلەکان کار چالاکیەکانیان گۆڕانکاری بەسەدا دێتن و تێک دەچیتن. ئەگەر هاتوو زیاد لە شێوازی پێویستیش تێکرابێ بە هەمان شێوە. بێگومان، بەڵام وەکو باسم کرد ئەگەر سەرچاوەی ڕەنگەکە ڕووەکی بی مەترسی لاوەکی نابیتن. زۆر باشە بینە سەر گۆشت. بەڵێ. گۆشت زۆربەی زۆری هاوڵاتیان بە شێوەی برژاندن بە شێوەی تکە ئامادە دەکەن. بەڵام من پرسیارەکەی من لێرە ئەوەیە جیاوازی هەیە لە ڕووی بایەخە تەندروستیەکە یان بە شێوەیەکی تر بڵێن کامەیان کەمتر زیانی بۆ جەستە هەیە بکوڵێندرێ سووری بکەینەوە یان ئەوها بە شیشۆ بکەین و ڕۆژەکەی پێ بەسەر بەڵێ بە هەردوو شێواز سوودی خۆی هەیە بێگومان بەڵام زۆر جار ئەگەر جوان نەبرژێتن زیانی دەبێتن لەو حالەتە بۆ نمونە زۆر ئەگەر ئەو گیاندارەی لێ وەرگیرایە ئەو ئاژەڵێکە ئەو گۆشتەی لێ وەرگیرایە توش بووبی بە parasite یاخود بە مشەخۆرەکان ئەگەر جوان نەبرژێتن مشەخۆرەکە لە ناو گۆشتەکە هەر دەمینێتن لەوانەیە ئەو مشەخۆرە ئەگەر تەواو گۆشتەکە وەکو باسمان کرد نەبرژاویتن دەچێتە ناو جەستەی ئەو کەسە تووشی نەخۆشی دەکات. یانی کێشەکە تەنها لە ڕادەی پێگەیشتن و برژاندن و کوڵاندنەکەیەتی. بێگومان بەڵێ. بێگومان کە ئەمە لە کاتی کوڵاندنە باشتر لەناو دەبرێت. بێگومان کوڵاندن باشتر لە ناوی دەبا. هەر یەکەشمان دووسێ زەرف چەرەسمان پێیە لە گەشتەکانمانە. چەرەس چەندی بخۆین تا چەند بەسوودە و لە کوێ ئیتر ئەبێ خۆمان بپارێزین؟ بەڵێ چەرەزیش بە هەمان شێوە هەر وەکو جۆرەکانی تری خواردن هەر سێ توخمە سەرەکیەکەی تێدایە چەوری پرۆتین کاربۆهیدرات ئەو چەوریانەی کە لە چەرەزدا هەیە بێگومان کاریگەری هەیە لەسەر جەستە بە هەمان شێوەی ڕوەکەکانی تر چکە ئەوەش هەر سەرچاوی ڕوەچیە تۆوی ڕوەکەکانە وەرگیرایە ڕێژەی کۆلیسترۆلی زیانبەخش یاخود بڵێین LDL دادەبەزێنێتن و ڕێژەی کۆلیسترۆلی سوودبەخش HDL بەرز دەکاتەوە. کەواتە بە شێوەیەکی گشتی تەندروستن؟ بێگومان. مەسەلەی ئەوانەی کە. فشاری خوێن و کێشەی تەندروستی تریان هەیە؟ ئەوانەی فشاری خوێنیان هەیە لە بۆوان زۆر باشە بەڵام بە مەرجێک سەرزەکە سوێر نەبێت. سوێر نەبێت. ئەوانشمان باس کرد دۆ و ماستاوەکە باشترە خواردنەوە گازیەکان خواردنەوە گازەکان باسمان کرد لەبەر ڕێژەیەک لە ترشی تێدایە کە دەیخۆینەوە دەچێتە ناو گەدە گەدەش بەخۆی ترشی تێدایە کار دەکاتە سەر زیندە چالاکیەکان و کار دەکاتە سەر هەرسکردنی ئەو خواردنانەی کە خواردیت. زۆر باشە دکتۆر گیان لەسەر خواردنەکان قسەمان کرد ئێستا دەمانەوێت بە کورتی زانیاریمان بدەیتێ ئێمە چۆن گەشتێکی تەندروست لە ڕووی ئەو چالاکیانی کە لەوێ دەیکەین و ڕەبتی بکەینەوە بە خواردنەکەوە ئامۆژگاری تۆ چییە لەو؟ گرنگترین شت لە خۆش یان چێژ وەرگتن لە گەشت ئەوەیە خواردنێکی تەندروست لەگەڵ خۆمان ببین خواردنەکە کە دەلێم تەندروست بیانی چەوری زۆر نەبیتن بڕی زۆر پێویست لە سوور ینی خوێی تێدا نەبیتن بە هەمان شێوە لەکە لە گەشتەکە یان لەو شوێنێک کە لێ دەحەسینەوە کاتێک کە خواردنەکە دەخۆین لە شوێنی خۆمان دانەنیشین یان پاڵ نەکەوین پێویستە چالاکی و جموجۆڵمان هەبیتن بۆ ئەوەی سروشتێکی جوانە بگەڕێین باشترە. بێگومان خواردنەکەش بەو شێوەیە سوودی لێ وەردەگرین کە جوولەی تێدا بکرێتن. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان ئامۆژگاریەکانت زۆر بەسوود بوو تەنها ئەو هیوایەمان هەیە کە هەموومان لە کاتی گەشتەکانە ئامۆژگاریەکانی دکتۆر شێوازە تەندروستەکان بەکاربهێنین و لە هەمان کاتە ئاگامان لە ژینگەش بێ ژینگە پیس نەکەین ئەو پاشەڕۆیانەی کە لە دوامان بەجێ دەمێنێ دواتر هەر کاریگەری هەیە لەسەر تەندروستی ئێمە چونکە تێگەڵ بە بارانەکەمان تێکەڵ بە ژینگەکەمان دەبێ و نەوەی داهاتوومان بێبەشە بێ لەو سروشتە جوانەی کە کوردستان هەیەتی. دکتۆر دلێر مامۆستای کۆلێژی پزیشکی زۆر زۆر سپاس دەکەین بۆ زانیاریەکانت. ئێوەش هەتا بەرنامەی داهاتوو هەموو لایەکتان هەن تەندروستن و بەهارێکی خۆش بەڕێ بکەن.